پەرلەمانی کوردستان یەکەمین کۆبوونەوەی خۆی ئەنجامدا و پەرلەمانتارانش سوێندی یاساییان خوارد. لە ئیسادا ئەوەی ماوەتەوە ڕێککەوتنی حیزب و لایەنە سیاسیەکانە لەسەر پۆستە باڵەکانی حکوومەت و دەستەی سەرۆکایەتی پەرلەمانی کوردستان. جێگری لێپرساوی مەڵبەندی سەی هەولێرش دەڵێت دواکەوتنی دەستنیشانکردنی دەستەی سەرۆکایەتی و یەکلایکردنەوەی پۆستەکان بۆ پارتی دیموکراتی کوردستان دەگەڕێتەوە کە دەبواە پێش یەکەمین کۆبوونەوەی پەرلەمان وەک یەکەمی هەڵبژاردنەکان سەردانی حیزب و لایەنە سیاسیەکانی کوردستانی بکردایە و ڕێککەوتنی ئەنجام بدایە. بۆ پێکەنانی حکوومەت یاریمی کوردستان کە لەسەر ئەحزاب کوردستانیەکان نییە لەسەر پارتی دیموکراتی کوردستان بوو کە زووتر دەست پێشخەری بکردبا بۆ ئەوەیکەوە هەموو لایەنەکانی بەسەر بکردبایە بۆ ئەوەیکەوە بیر و ڕای کۆی فراکسیۆنەکان کۆ بکرابایەوە ئەو حیزبانەی کە کورسیان هەیە لە پەرلەمانی کوردستان بۆ ئەوەیکەوە سەرجەم جم و جۆڵەکان بگاتە ئاستی ئەوەی لەگەر یەکەم دانیشتنی پەرلەمان پێکەنانی حکوومەت ئامادە بکرابایە. سکرتێری مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستانیش سەبارەت بە دەستپێکردنی گفتوگۆکانی حیزب و لایەنە سیاسیەکانی کوردستان دەڵێت سەردانی هەموو حیزب و لایەنە سیاسیەکانی کوردستان دەکەین. حیزبەکان بیر لە خۆیان دەکەن و دادەنیشن کاکە ئێمە یەکێتی دادەنیشن ئێمە یەکگرت و دانیشتوینە ئێمە گۆڕان دادەنیشن حیزبەکان مەجبورن لەگەل یەکتر دابن خۆ ئەم هەمویان ئەوانجی وەکو ئێوە شعور بە مەسئولیەتی ئەم وڵاتە دەکەنەوە. بڕیاردەری ئەنجومەنی سەرکردایەتی کۆمەڵی ئیسلامی کوردستانش دەڵێت دەبێت لە پێکێنانی کابینەی نوێمی حکوومەتی هەرێم هەموو لایەنەکان شەراکەتی فعلیان هەبێت لە حکوومەتدا. ئەگەر حکوومەتەکە بنکە فراوانبی بەو مانایە هەمووان ڕۆڵی خۆیان تێدابی بە تەکید ئەمن پێم وایە یعنی ئەوە باشترە لە بەرەوەی ئەسڵ ئەوەی نییە لە نێو گەڵ و وڵات هەمیشە معارەزە هەبی دەکرێت معارەزە هەبی بەڵام دەشکری هەمویان لە ناو حکوومەت بن و بەڵام حکوومەتێکی تەوافقی شەراکەتی نیشتیمانی بی خاوەن ڕۆڵبی خاوەن پێگە بن هەموو لایەنەکان دەوری خوان ببن خزمەت بە خەڵک بکەن. تا ئیسە هیچ کۆبنەوەیەکی ڕاستەوخۆ لە نێوان حیزب و لایەنە سیاسیەکانی کوردستان ئەنجام نەدراوە بۆ پێکێنانی کابینەی نوێمی حکوومەتی هەرێم و یەکلایکردنەوەی دەستەی سەرۆکایەتی پەرلەمانی کوردستان. بەڵام بەوتەی لێپرساوانی حیزبی بێت لە ئایندەیەکی نزیکدا ئەو کۆبوونەوانە دەست پێ دەکات. سیروان حوسێن، کورسات نیوز، هەولێر.